سلطان لبد بسراني راديو ايدنجي قرانو بنراني بيجي راديو ايدنجي قران لبرنامه شنه بيان لغلطان بردوامين چان روجكا كوماري اسلامي ايران اوي زي بچوشي لا سنجري قزاي بجدر گرتوه توا كامش كاريگري كردوتا سر استي اوي زي بچوك بتايبت لا سنجري قلات زيو دورو بري كا كاريگري هي لسر كمبونوي اي مالان لقلات زيو و سر رای اوی زیانی که زوری دیا ولا ماسی و زندواری اوی که بسدن ماسی به حبم هوی و مردار بونه توا مهم بستو سبارد با گرتنوی اوی زی بچوک للان کنباری اسلامی رانوه لغل برس بکر بایس قایم قایمی قلات زی گفتو گو دخم که بشوی پیوندی تلفونی لغلم آمده که بخر سلاوت لی بتو ام کاتت باش سلام لیوش به این تنباش به این بیسرانی دنگی گرانیش باش زور سپاس سپاس با امدبونی برازد ممنون زور سپاس بس من لوا دخیر که چند روژه که کماری اسلامی ایران اویزه بچوشی گرتوه توا لسنوری قلعات زه لکه و او جیره و توا راسته که ماوی سی روژه بشوی که تدریجی او که داده وزی تا دوینه شو کشت است که 80 سانتی متر آسی آویزی چوک دابازی به مشکلی که دستل پروژه آوی قلازه که دستل زی بچوکا دستل حالین پروژه که ایجناگ بله حکر چیه لسل لوی که آو جیلاوه توا باسته که حکر یکی دیاری کراو لیه من نیه یعنی به سبب یکی حقیقی تا استل لیه من دیه و نیه یعنی هوکاری دروسی کمبونی آواکه اما نزدیک او پیوندی با دفاع دانانی کمری اسلامی ایران و یا چه کی پروژه کردن یا آو خزنده کن یا کاری توربینی کار با او شتیتی داده کرده تا اساس و بهی رئیسی لیم دیانی. ل ایران ول س ل س عراسی خواه و جیجو تو. ما بسته چیه لیه؟ ما بسته مویه لکم شهره و اما او جیجاوه تو بلین پیوسته لیران و پیوسته بکم شهره و ماله او هد صدی کولاسه هی لکویت باشوی روشالاتی شهری سردشت که حوسینوره لگل خلازه صدی کولاسه او که جیجاوه تو زور زر پیوندی خیره نیوان سردشت و قلازه ده لروی اداری شو و هم لروی کمالایتی شو اوان لکاتی گرتنوی او که ده یعنی اداری اوان اقدر نخرده تو نخیر واسه ما هنده پیوندی مانه هنده کانالی پیوندی کدن مانه لگل فرمانداری سردشت و اداره سردشت بلام واسه که صد دو سرچاوی او ل ایران وکو بشی که زور لولاتانی دنیا پیوندی با وزارت نیرو و وزارت طاقه یا بلین وزارت وزو پیوندی با ادارات و با وزارت نوخوانی تا لجد صلاتي او عندها او عند تحكم با قلت نو بردانوي صدق او كان مالكو بيوندي با وزارتي طاقه وياك خاصه خصل با رئاستي جمهورة بلا ديالا قلت نو يما او بخو باز دخلت زردوز يعني زوري دعوة لازم دور خاني نو او قابة عبت ماسي كوك باز دخلت او وين علي طرق ملاعاتي خان بلاو كراونتو هزاران ماسي بم هویا و چون الله فوتاون و قطراون تندین
بونەوەری تری دەریایی و ئەمە جگە لەوەش کە وەک باز دەخرێت کاریگری کردوێتە سەر ئاوی قلاتزە. نازانم زەرد و زیانەخان چین کە بەهۆی ئەماوە کەمبوونەوەی ئەماوە ڕووی داوە. ڕاستەکەی دابەزینی ئاستی ئاوی زێی بچووک لەسەر دوو ئاست زیانی کەیاندووە. یەکێکیانەوەیە کە لەسەر ئاستی بەشەری ئەوەیە لە دوێنێەوە پرۆژەی ئاوی خاص کە لە سانەوەتی ئاوی قەڵازە دابینەکە لە کار کەوتووە لەبەر ئەوی دابەزینی ئاستی ئاوەکە وای کردووەکە پەمپەکانی پرۆژەکە بکەونە بۆشاییە و ئەنی ئاستی ئاوەکە دابەزی پەمپەکانی بەجێ هێشت ئەوە لەسەر ئاستی بەشەری خۆتان دەزانن کە ئاو تا ئێستا ئەو بۆ دانیشتوانی قەڵاتزێ هەیە یاخود بە ڕێژەی کەم نەخێر نییە ینی نییە تەنها ئێمە یەک گەختێتێکمان کردووە لە ڕێگەی دایری ئاوە لێرەوە بە تویسی دەزانم دەستخۆشیان لێ بکەم کە ئێمە سەرچاوێکی کۆنمان هەیە کە ئاوی هەڵشۆیە وودە ودە و ئاوە خزن دەکەین و هەوڵ دەدەین بە شێوەیەکی کەمتریش بێت بە سەنگەرەکانی قەڵازێدا دابەش بکەین. بە تانکە دابەشی خەنەمایان هەر دەخرێتەوە ناو ئەو پرۆژە دەچێتەوە هەر هەمان پرۆژە و ینی لە حوزی سەرەکی خەزنی دەکەین و جاری چکە دابەشی دەکەیت. لەسەر ئاستی دووەم وەکو باسم کرد لەسەر دوو ئاست زەربەی داواچیکەن ئاستی بەشەریە کە پەیوەندی بە پرۆژەی ئاوی قەڵازێەوە هەیە. دووەمیشیان لەسەر ئاستی ژینگەی کە ژمارەیەکی زۆر خۆتان بینیتانە لە تۆڕە کۆمەڵەکان عددێکی زمانێکی زۆری گەورەی ماسی قڕبووە. هەسەندە ئێمە هەوڵماندا هەندێ شوێن دابڕابوو ینی دابەزینی ئاسی ئاوەکە وای کردبوو هەندێ شوێنی لەیەکتر دابڕی بوو. ئێمە لە ڕێگای پۆلیسی پاسەوانی لە ڕێگای پۆلیسی دارستان و بە هاوکاری و بە هیمەتی هەموو ئەو مەقلع و ئەو غەسالانەی کە لەوێن ئامێرەکانی ئەوان ما بەکارێناوە بەشێکی باشیشمان دەرباس کرد و هەڵەکانمان تێکەڵ کردێتەوە بۆ ئەو باقی ماسیەکانی کە قڕ نەبن. تا ئێستا لە دوو ئاست هەم لە سەراسی بەشەری و هەم لە سەراسی ژینگەی زیانی گەیاندووە. بەڵێ دیارە ئەمە لە ساڵانی ڕابردوودا چەند جارێک ئەمە ڕوویدا ینی ئاوی زێی بچوو لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە جیرایەوە وەکو حکومەتی هەرێ وەکو ئیدارەی ئەو ناوچێ تا ئێستا هیچ پەیوەندیەکتان لەگەڵ ئێران بەستووە لەسەر لەو بارەیەوە؟ ڕاستەکەی ئێمە ئەوی وەکو خۆمان وەکو قەیمخانەتی قەزای پشدەر و ئەوی ئیدارەی ناوچەکە ئێمە سەری خۆمان لە ئیدارەی ڕاپەڕین و لە وەزارەتی زراع و واتە زراع و سەرچاوە ئاویەکان تەنانەت ئەنجومەنی پارێزگا و بەشی هەرە زۆری لە نەپەیوەندیدارەکانمان ئاگادار کردێتەوە پارێزگاری سلێمانی بۆ ئەوی هەنی لە مەترسی ئەمنی ئاوی ئەو منتیقەیەمان ئاگادار کردونتەوە. هەرچەند ئەمە یەکەم جار نییە پاریش تقریبا بە تەحدید لە 26 ئاوەکەی جایەوە کە ئەو کاتەش ڕاستی توشی هەمان ئەزمەی ئاو بووینەوە ئەنی بەڵام ڕاستیەکەی من بۆ خۆم پێم وایە ئەوە پێویستی بە چارەسەرێکی بنەڕەتی هەیە نەگەوەی چەند ساڵێک ینی بە ساڵی ڕابردوو هەمان حاڵەت دووبارە بوویەوە ینی ئەگەر بێت و ئێوە بۆ بیرتان لەو نەخردێتەوە کە ڕۆژەیەکی بەدی لێ بێ بۆ دابەشکردنی ئاوی ماڵان بەسەر قەڵازەدا بەتایبەت لە کاتی حاڵەتێکی ئاوەدا کە دووبارە بوویەوە ینی ئێوە دانیشتوانی قەڵازە پەشی نەکەوێت لە کەماوی. ڕاستەکەی پرۆژەی بەدی چییە؟ ینی خۆ تۆ ناتوانی لە ماوەیەکی قیاسیدا پرۆژەی بەدی دروستکەی تۆ پرۆژەی بەدی لەسا و پرۆژەی ئاوی قەڵازە ینی چەندی ملیۆن دۆلاری تێشووە ماوەیەکی زەمەنی زۆری ویستووە تا پرۆژەکەتەوە بووە ئیتر خۆ تۆ بەڵام خۆ ئێمە کێشەمان لەبوون و نەبوونی پرۆژەکەدا نیە پێشە کێشەمان لەبوون و نەبوونی سەرچاوەی ئاودا ینی ئێمە سەرچاوەیەکی بەدیلی بچووکمان هەیە کە هەڵشۆیە و هەروەها داودیەشمان هەیە بەڵام ڕاستەکەی وە کافی نییە بۆی کە زۆر ڕۆژانە ئا بۆ هەموو قەڵازە دابینکەی کە نزیکەی 80,000 کەسی تێدا دەژی ینی ئەوە ڕاستەکەی ئەو سەرچاوانەی کە بەدیلانی هەمانە ئەوە نییە چکە لە قەڵازەی هەموو ڕۆژێ ئاو دەدرێ بە ماڵانی ئەو هەموو ڕۆژانە دابەش دەکرێت. من پێم وایە ئاوی قەڵازێ لە بەشی هەرە زۆری شارەکانی تری کوردستان سۆگەتر و باشترە بەڵام ئەوەی کە جێی نیگەرانیە ڕاستەکەی حکوومەتی هەرێمی کوردستان نەهاتووە ینی دراسەیەکی باشی من سۆگەرکردنی ئەمنی ئاو بکە ینی ئەگەر وەزاکان بەو شێوەیە بڕوە ینی ئەگەر سەدەکانی
که لە مستقبلدا دروست دەکرێن ئەو زێ خۆ بەشێکی زۆر کەمی ئاوەکەی دەگاتە ناو خاکی هەرێمی کوردستان و عێراق. ئەمنی ئاوی ئەمنی ئەو هەم لە سنووری پشتدەر و هەم لە سنووری دیتوێن و هەتا لە سنووری ئیدازە ڕاپەڕین لە مستەقبەلی نزیکدا خەتەری زۆر جددی لەسەر دەدی. ئەو پێویستی بەوە هەیە کە حکوومەتی هەرێمی کوردستان ڕاستەکەی شوورێکی جددی بخوات. يعني هالسنة لا يقيمة لسري بروجكي آغي خلاصي وقوندي خيئة في دوتين قوني دلغا سدي دلغا ديزاين وخموشتا كاني شي توابو والدائن كمبانياي كي بسبورة همو هنا كاني كلا بلان خط هندزان نيسا أو أزمة مالية أو قيلانة أبودية كردستاني تيكوتوا راسيكي حكومتي هريمي كردستان لطاقتي دانية ناتو هنه بله خیلی بخیر و خود دو پرسیارم برنامه ای واسی دید با روبر روبونوی حالتی که روی دید و خود اداره قلازه بله اما همو دانشوانی نوشاری قلازه خوشویست اگر در دقیقی نوشار حالیا کمن لگلی وقت سرکم همو امریکانی داری او لبانی زو لسد پروشکن من دڵنیان دەکەمەوە تا ئێوارە هەوڵ دەدەین پرۆژەکە بخەینەوە گەڕ و ناڵین خەڵکی ناوشار بێئایی ببینن و لەوە دڵنیا بن کە ئیشەکانی ئێمە بەردەوامە پاریش هەروامان کردووە. ئێمە ئەوەی کە پەیوەندی بە ئیدارەی مەحەلی بە قایمقامێت و دایرەی ئاوە هەیە هەموو جوی خۆمان هەموو توانای خۆمان خستۆتە گەڕ پاریش هەروامان کردووە. دەشتوانین من خەڵک دڵنیا دەکەمەوە ئەمڕۆ جاریشکە دەتوانی پرۆژەکە کار پێ بکەینەوە دبره اوی که پیوندی به ایم هواه وکو طاقه و وکو توانای محلی خوامان اما خلق دنیا دکینه و که همو جهده کانی خوامان دخینه گرو ناشیم خلق به آوزی حالا وکو باس ما که دوست سر سری کاتی وقتین دوستی به سر سری که من رفی هیا یعنی کاتی وش هاتو راسی اما لی لحیج ولاته که در سینه کینه یعنی لبره اما آیو پیویست من هیا بلا مشهوری پیویست منی دراسی پیویست منی اما نما توانی و راستی امنی ئاوی خۆمان مسۆڵ گەنا بێزگەل ئەگەر ئاو هەر نەیە لەو دیویشەوە ئێمە دەتوانین ئاوی پێویست خەزن بکەین و کۆی بکەینەوە و سوشی ئەو حاڵەتانەش نەبینەوە. لەبەرەوەی ئەم حاڵەتەی کە ئێستا دەگذەرێ وەکو باسم کرد لەسەر ئاسایشی ئاوی پشتدەر و بیتوێن و تەنانەت لە مستەقبەلی دووردا لەسەر دەری هەر بەگشتی ئاوی ئەو ناوچەی لە مەترسیدا چەند ڕۆژێکشە حەتا ڕووباری فوراتیش لەلایەن تووشیەوە گیراوەتەوە بۆ ئاوی سلێمانیش لە مستەقبەلی دووردا کاریگەری سلبی دەهێت. بەڵێ سپاس دەخەینە مەیسمان نەماوە گەر تۆ هەر سەرنجێکی ما بێت یاخود شتێکی مە بیرمان چوبێت وەڵام من جاری شکە هیوادارم حکوومەتی هەرێمی کوردستان ئاوڕێکی جددی لە مەسەلە ئەمنی و ستراتیژیە بداتەوە ئەگەر نا ئێمە بەبەردەوامی لە دیفاعی سلبیدا دەژین جاری شکەش خەڵکی قەڵازە دڵنیا دەکەمەوە کە تا ئێوارە هەوڵ دەدەین بە هیممەتی هەموو صافی دایری او ئابێرانی کە ئێستا لە بەردەستێنە دایرە پەیوەندی دارەکان دڵنیان دەکەمەوە تا ئێوارە هەوڵ دەدەین پرۆژەکە بخەینەوە گەڕ و نەهێڵین بێ ئاو بڵێ بە هیوای ئەوین کە ئاوەکە بگەڕێتەوە و دانیشتوانی قەڵازەی خۆشەویست بێ ئاو نەبن. ئێمە سوپاس دەخەین بۆ ئامادە بوونت کاک بەخر سوپاس بۆ بەکر باعث قایمقامی قەڵازە کە بە شێوەی پەیوەندی تەلەفۆنی لەگەڵمدا بوو سەبارەت بەگرتنەوەی ئاوی زێ بچوو لە سووری قەزای پشتدەرەوە گفتوگۆم لەگەڵی کرد. بەڵێ بیسەرانی رادیۆی دەنگی گۆران و بینەرانی پەیجی رادیۆی دەنگی گۆران لێردا هەتما کۆتایی سەرجەم بڕگە و بابەتەکانی ئەمڕۆی بەرنامەی شنەی بەیان. سوپاس بۆ ئەوەی کە تا ئێرە لەگەڵ من بوون. سوپاس بۆ هاوکارانم سۆران و جوانە. ڕێز و پێزانینی وریا فەتاح قبوڵ بفەرمون. خواتان لەگەڵ